لەگەڵتان بەردەوامە بین. ئەمڕۆ بۆ یەکەم جارە کە وەکو ڕۆژێک دەستنیشان کراوە بۆ دەریاچەکان لە جیهانا سەرکۆ، بۆ ئەوەی کە زیاتر هەوڵ بدرێت پارێزگاری بکرێت لە ئەم دەریاچانە وەکو زۆر جار سەرچاوەیەک بۆ ئاوی سازگار، زۆر جار سەرچاوەیەک بۆ ئاودێری کشتوکاڵ و هەر ئەسڵەن ئەوەی کە ئێکۆسیستێمێکی ئاوی هەبێت وا ئەکات ئەو شوێنە لە وشکایی بەدوور بکات. جا ئەمڕۆ لەگەڵ ئەوەی کە ئەم ڕۆژەیان بۆ دیاری کردووە ئێمەش دێین بابەتەکە بەستینەوە بە کوردستانی خۆمان، ئێمە چەندەها دەریاچەمان هەیە کە بەداخەوە ئەم چەند ساڵی کۆتاییە ڕێژەی ئاویان دابەزیوە بەداخەوە. خەتی ئەمساڵمان دوکان. ئەوەتا دوکانە ئاوەکەی زۆر کەمی کردووە زرێبارە کە بەداخەوە مەترسی زۆر لەسەرە ئەبینین ئەو قامیشانەی تیایەتی ئەو ڕوەکانە هەتاکو دێ زۆرتر ئەکا واکە ئاوی دەریاچەکە کەمتر بکا دەریاچەی وانمان هەیە دەریاچەکانی تر کە بە گشتی ئەبینین بەداخەوە ئەم مەترسی دابەزینی ئاستی ئاوەکەیان لەسەریەتی جا ئێمە ئەمانەوێت لە ئەمڕۆیا کاتە قسە بکەین لەسەر ئەوەی کە خۆی هەر ئەسڵەن گرنگی ئەم دەریاچانە چیە بۆی کە هەر یەکە لە ئێمە و بەتایبەت کاربەدەستەکان زیاتر هۆشیاریان هەبێ بۆی کە زیاتر قەدری بزانن و پارێزگاری لێ بکەن و هەروەها هەوڵەکان ئەتوانێ چی بێ لە بەرامبەر ئەوەی کە بۆ نمونە و بە قەولی تۆ وشکەساڵی هەیە ئەی مرۆڤ دەسەڵاتی چیە؟ کاتە دکتور پرۆفیسۆر دکتور سۆران حەمامین ئەحمەد مامۆستای زانکۆ پسپۆڕی ئاو و هەوا لەسەر ئەم بابەتە زانیاری زیاترمان پێشکەش ئەکات. دکتور گیان سڵاوی لێ بێت زۆر زۆر بەخێر بێی. زۆر سوپاس بۆ ئێوە. دکتور لەگەڵ سەرکۆیا باسمان کرد سەرکۆ دایم خەمی دەریاچەی دوکانیەتی هەر ئەڵێ وەڵا هەموو لایەک خەمی هەموو لایەکمانە دەستی خۆش بێ کاک سەرکۆ. دکتور ئەوەی کە ئەبینین لە ئێستایا لەبەر گۆڕانکاری کەش و هەوا وشکەساڵی و هەموو ئەمانە ئاستی ئەم دەریاچانە دائەبەزێت لە پاڵ ئەوەی کە هەندێکیان ئاوی سازگار یانی ئەتوانێت سەرچاوە بێ بۆ ئاوی سازگار بۆ نمونە ئێمە دەریاچەی ورمێمان هەیە ئاوەکەی سوێرە بەڵام ئەمە کە لە ئێستا وشک بووە چ مەترسیەک لەسەر دەوروبەر یان بە شێوەیەکی گشتی دروست ئەکا؟ بەڵێ پێشەکی زۆر سوپاس بۆ ئێوە. بێگومان ساڵی پار لە مانگی دوانزەیە نەتەوە یەکگرتووەکان بڕیاریان ڕۆژێک بۆ دەریاچەکان دابنێ. بێگومان ڕۆژی ئاویشمان هەیە لە 22 ئازارە، بەڵام هەر وەکو وشیارکردنەوەی خەڵک ڕۆژێکیان دیاری کرد بۆ ئەوەی کە تایبەت بە بە ڕۆژی دەریاچەکان، ئەویش 27 مانگی هەشتیان دیاری کردووە. بێگومان ئەم بابەتە کە ئەم ڕۆژیان کە دیاری کردووە ئامانجەکەی لێ ئەوەیە کە خەڵک وشیار کەنەوە لەو بابەتە گرنگە، لەبەرئەوەی دەریاچەکان سەرچاوەیەکی گرنگی ئاوی سازگارن لەسەر گۆی زەوی. ئێمە مەبەستمان دەریاچە ئەو ڕووبەرە ئاویەیە کە چواردەورەکەی وشکانییە. ئینجا هەندێک دەریاچە هەیە بە دەستکردە کە لەو دیو بەنداوەکانەوە دروست دەبن، هەندێکیشیان هەیە بە سروشتی خۆی هەیە. بە ڕووبەرەکانیشیان جیاوازە، هەیانە ڕووبەرێکی ئێجگار فراوانی هەیە، هەنێکیشیان هەیە بچووکە، ئەگەر هەمووی لەسەر گۆی زەوی حسێب بکەین نزیکەی لەوانەیە زیاتر لە 100 ملیۆن دەریاچەمان هەیە کە هەنێکیان ڕووبەریان زۆر بچووکیشە. لەبەر ئەم سەر ئەم هەنێک لە دەریاچەکانیش بێگومان وەکو مێژوویەکی کۆنیە لە زەمەنە جیۆلۆجیە کۆنەکانە دروست بووە، ئەو سەرچە ئەو دەریاچانە ئاویان سەرچاوەکانیان سوێرە، ڕێژەی سوێکەی سوێرەکەی زیاترە، بەڵام زۆربەی زۆری دەریاچەکان ئاوێکی سازگاریان هەیە و یەکێکە لە گرنگترین سەرچاوەکانی ئاو بۆ دانیشتوانی ناوچەی کە سوودی دەبینن. ئەم بابەتە لەبەرەوە گرنگیکی زۆریە، کۆمەڵی کێشە ڕووبەڕووی دەریاچەکان بۆتەوە لە یەکێک لەوانە بەکارهێنانێکی زۆری ئاوی دەریاچەکان، وشککردنی سەرچاوەی ئاوی دەریاچەکان کە ئەمە لە ڕووی مرۆڤبوونمە دەریاچەمان هەیە وەکو دەریاچەی مروی وەکو بەڕێزت باست کرد بەرەو وشکبوون ڕۆ لەبەرئەوەی سەرچاوەی ئاوەکان ئەو چەم و ڕووبارانەی کە تێ ڕژێ مرۆڤ بەکارێن لەبەرەوە ئەو ئاوە زیاترەی بەبوون بە هەڵم هیچ ئاوێک ناچێتەوە جێگەی لەبەرەوە ڕێژەی سوێکەی زیاتر ڕۆژ بە ڕۆژ زیاتر بەرەو وشکبوون ئەڕوات. ئەمە یەکێ لە کێشەکە، یەکێ لە کێشەکانی پیسبوونیەتی، پیسبوونیەتی بەهۆی چالاکیەکانی مرۆڤ وەکو پیشەسازیەکان لە ڕووی کشتوکاڵیەوە یاخود ئاوەڕۆی ماڵان. ئەم کێشانە کۆمەڵێک کێشەن کە بەرەو ڕووبەڕووی دەریاچەکان دەبنەوانە بە دوای شیادە ڕووبەڕووی مرۆڤ بێتەوە لە ڕاستیە دەریاچەکە وشکای مرۆڤ تووشی کێشا بێت لەبەرو دیاریکردنی ڕۆژێک بۆ ئەو بۆ دەریاچەکان بۆ ئەوەی هاوڵاتیان و مرۆڤایەتی لێ وشیار بێتەوە زیاتر گرنگی بە پاراستنی دەریاچەکان بەین. باشە دکتۆر ئێمە بە پێی هەڵکەوتەی جوگرافی ناوچەکەمان، بە پێی ژینگەکەمان و. کەش و هەواکەشمان لەبەرەوەی چوار فەسڵەکەمان هەیە باشە هەر وا ڕاهاتوین لە کۆنەوە هەتاوەکو ئێستا کانیاو و کارێزەکانمان کاتەقی و دەریاچەکانیش لە کانیاو و کارێزەکان پڕەبوونەوە و ئاوێکی زۆریان دروست ئەکرد لە ڕابردووە کە ئیتر بەرەو هاوینە ڕۆن و مانگی هەشت ئەگەر هەندێ لە کانیاو و کارێز و دەریاچەکان ئاویشی کەم کردایە ئەمان و گەرمایە باشە لە وەرزی زستانە جارێکی تر ڕێژەی ئاو زیایە کردن بەڵام لە ئێستایا نەخێر یانی هەست ئەکەین لە هەموو وەرزەکانا ڕێژەی ئاو کەم بۆتەوە دەریاچەکان و کانیاوەکانمان کەم بۆتەوە ئەمە ناگەڕێتەوە بۆ ئەوەی کە زۆری بەکارهێنانی ئاوی ژێر زەوی زۆری بەکارهێنانی ئەو ئاوانەی کە سەرچاوەی ئاوی خواردنەوەن کامانە وای کردووە ئیتر ئێمە گلدانەوەی ئاو و دەریاچەمان کەم بێتەوە؟ ئەگەر ئێمە یانی ئەوانەی کە لە ئێمە بەتەمەن یان لاوان لە باوباپیرانمان بیستبێتمان ئەم شاری سلێمانیە لەسەر کۆمەڵێک کانی و کارێز ئەژیا سەرچاوە ئاویەکانی. پاشان کە سلێمانی گۆرە بوو پشتی بە ئاوی سەرچناریش ئەبەست. ئێمە سروشتی ناوچەکەمان یاخۆ کەشوهەوای ناوچەکەمان بە شێوەیەکە لە وەرز دوو وەرزمان هەیە وەرزێکیان وشکە کە وەرزی گەرمای پێڵین هەروەها لە وەرزی ساردیشا وەرزێکی شێدار و باراناویە. بێگومان ناوچەکەمان لە ڕووی کەشوهەواوە ساڵانە بڕێکی دیاری بڕێکی دیاریکراو نییە لە باران بارێ بەڵکو ساڵێک ساڵێ بۆ ساڵێکی جیاوازە هەنێ ساڵ بڕێکی بارانی زیاترە بارێت دەستکەوتە ئاویەکانی ناوچەکە زیاترە بێت ساڵی واشە بڕی ئەو بارانە کەمترە بێتەوانێ ئەو ساڵانی کە کەمترە بێتەوە لە پێداویستیەکانی ڕووەک ئێمە عادەتەن بە بە ناوی وشکە ساڵی ناوی بین ئەم سەرچاوە ئەم بێگومان ئەگەر ئێمە لە ڕووی جوگرافیەوە زیاتر لە ڕووی کەشوهەواوە ئێمە هەندێک حساباتی خۆمان هەیە کە ئەیکەین بڕی و بارانی کە ئەبارێ بێگومان بە دەستکەوتی ئاوی حسێب ئەکرێت ئەگەر لەگەڵ پێداویستیەکانی دانیشتوانە بەراوردی کەین بێگومان دەستکەوتە ئاویەکانمان زیاترە بەڵام یەک کێشەمان هەیە یەک کێشە هەیە لە بەڕێوەبردنی سەرچاوە ئاویەکانمان یاخود کەمی ئەو توانایی کە بتوانین سوود لە سەرچاوە ئاویەکانمان بینین یەکێک لەو کێشانەی کە ڕووبەڕووی ئەی ناوچەکەمان بۆتەوە ئەوەیە بەکارهێنانێکی ناتەندروست لەسەر چاوەکانە ئەویش لە ڕێگەی ئەو بیر و کارە ئەو بیرانی کە ژمارێکی زۆر بیر لە بەکار هاتوو یاخود لە چەمەکان کۆمەڵێکی زۆر مزەخات و ڕەتاز بەکارێنێ بۆ ڕاکێشانی ئاوەکان وەکو بەڕێزت ئاماژە پێ ئاوی کانیەکان یاخو کارێزەکان بێگومان ئەو ئاوەن کە لە زستانە بارانەکە بارێ و دەچێتە ناو زەویەوە و دیسانەوە لە ڕێی کانی و کارێزەکانی تر ئەگەر ئێمە ژمارێکی زۆر بیر لێبەین یاخود بشێوەیەکی ناتەندروست ئاو بەکاری بێنین بێگومان ئەو ئاوە کەمەکات و ناگاتە ئەو ئاستەی لە کانی و کارێزەکانەوە بێتە دەرەوە کانی و کارێزەکانیش ناتەوە چەمەکانیش وشکە بن چەمەکانیش بۆ بێگومان ئەو ئاوەی کە ئەو ئاوە سازگارە ناچێتەوە وەکو بڵێ ناو دەریاچە دەریاچەکان یاخود بچێتەوە ناو ڕووبارەکان تاکو ئاو وشک نەبن لەبەرئەوە ئەمە یەکێکە لە کێشە هەرە سەرەکیەکان ئەوەش با بزانین ئێمە ڕۆژ بە ڕۆژ ڕۆژ بە ڕۆژ پێداویستیەکان بۆ ئاو زیاد بێت چونکە هەرێمی کوردستان پێشکەوتنێکی زۆر بەخۆیەوە بینێت دانیشتوانەکەی ناو شارەکانە گەورە بوون دانیشتوان خۆی بەرەو زیاد بوونە ڕۆ ئەمانە هەمووی پێویستی بە دابینکردنی ئاوی ڕۆژانەیە لەگەڵ ئەوەشا بۆ کشتوکاڵ پێویستی بە دابینکردنی ئاوەیە بۆ پیشەسازی بۆ ئەمانە هەمووی پێداویستیەکانمان بۆ ئاو زیاد بووە لەبەر ئەوە ئەگەر پێداویستیەکانی ئاو بۆ دانیشتوانی ناوچەکە ئیستا بەراورد بکەین بە 10 ساڵ یاخود 20 ساڵ لەوە پێش سەیرکەین پێداویستیەکان بۆ دوو ئەوەنە زیاد بووە لەگەڵ ئەوەشا ئەم چەند ساڵەی دوایی ئاستی باران بەو شێوەی نەبووە وەکو بڵێی کەمبارانی چەند جارێ دووبارە بۆتەوە یانی هەنێ ساڵ گەیشتوەتە ئاستی ئەوەی کە وشکە ساڵی بێت لەبەر ئەمانە هەمووی کێشەکانی گەورە کردووە و ئێستا وەکو خۆمان ئەزانین لە هەموو ناوچەکانی هەرێمی کوردستانە کێشەی ئاو بە تەواوەتیش بە شێوەیەکی زەق دەرکەوتووە. زۆر باشە جام کێشەی ئاوە ئێمەی مرۆڤ تەنیا بەدەستیەوە ئەناڵێنین بەرام هەر ئێمە نیە کە گرفتاری ئەبین بونەوەرەکانیش بە هەمان شێوە جا دکتور ئێمە ئەبینین لەم دەریاچانەیا بۆ نمونە هەندێک جار ڕاوی زیاد لە ڕادەی بۆ نمونە ماسیەکان ئەبینرێت بە قەولی جەنابت هەر ئەوەی کە بەداخەوە زێرابەکان ئەکرێتە ناو ئەم ئاوانەوە ژینگەکە ئەگۆڕێت لانێ زۆرێک لەم گیانلەبەرانەی ناو ئاوەکە لەناو بەرێ ئەگەر بەڕێزت وەکو کەسێک کە لە بوارەکە زیاتر قوڵ بوویتەتەوە پێمان بڵێی ئەوەی کە ئێمە کردوومانە لەگەڵ دەریاچەکانمانە تاکو ئێستا، ئێستا ئێمە گەشتیاریشمان هەیە، هەندێک جار بەداخەوە گەشتیار قاپ و قاچاخ لە ڕۆخی ئاوەکەیا ئەشۆرێت، یەعنی مامەڵەکردنێکی نادروست، هەموو ئەمانە چ زیانێکی بە گیانلەبەرەکان، بە باڵندە و بە گیانلەبەرەکانی ناو ئاوەکەش گەیاندووە؟ بێگومان یانی سیستەمی ژینگەیی، بەشێک لە سیستەمی ژینگەکەمان ئەو گیانلەبەرە کێوی و ئەو. زیندەوەرانەیە کە لەناو ڕووبار و دەریاچەکان ئاژین وەکو ماسی و هەموو زیندەوەرەکانی تر یاخود ئەو گیانلەوەرە کێویانەی کە ئەژی ئەمانەش هەمووی وەکو مرۆ پێویستی بە ئاوە ڕۆژانە بیخواتەوە بۆی پێی بژی بێگومان کە ئاو کەم بێتەوانی ئەوانیش تووشێ ناوچوونە بن لە گیانلەوەرە کێویەکان کاتێک کە چەم و ڕووبار و کانیەکان وشکە بێت ئەوانیش سەرچاوەکانیان ئەبن ئەوانیش تووشی وشکیە بن ئەفەوتێن بۆی ئەوە هۆکارەوە گیانلەبەری دەریاکان بێگومان چەند کێشەیەکیان تووشە بێت ئاوی دەریا چ و ڕووبارەکان بەرەو کەمیە ڕۆ ئەمە یەکێک لە کێشەکانیان پیسبوون کاتێک کە کۆمەڵێک پاشەڕۆی شارەکان کارگەکان ئەوانە کە ئەچێتە ناو دەریاکانەوە بێگومان ئاوی دەریاچەکان پیسەکات ئەم دەریا لە بڕی ئۆکسجین ناو دەریاچەکە کەمەکاتەوە پلەی گەرمی دەریاچەکە بەرزەکاتەوە ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی زیانێکی زۆر بە گیانلەبەرەکان بگەن و ڕۆژانە ئەیبیستین لە فڵان چەم یاخود لە فڵان دەریاچەی دوکان یاخود دەریاچەی دەبەنی خان لە قەراغ دەریاچەکەیا بین کۆمەڵێک زۆر گیانلەبەری ئاویەکان بە تایبەتی ماسیەکان لەناو چوون ئەمانە کێشەیەکن ڕۆژانەین پێویست ئەمانە هەم پێویستی بە چارەسەرکردنە یعنی ئەمە لە بری ئەوەی کە ئەو پاشەڕۆیی کە بتوانین بیکەنە ناو دەریاکانەوە بە ئاوی دەریاکانی پێ پیس دەریاچەکانی پێ پیسکەین ئاوی چەم و ڕووبارەکان توانین جارێکی recycle ی بکەینەوانە دیسانەوە بەکاری بینەوە ئەگەر بۆ ئاوی خواردن و یان خۆ بەکارهێنانی ناو ماڵیش نەبێت توانین بۆ کشتوکاڵ بەکاری بێنین ئەتوانین بۆ ئاودانی باخەکان بەکاری بێنین ئەمانە هەمووی یانی چارەسەری هەیە یەکێک لە چارەس ئەم چارەسەرانە پێویستی بە دوو شت هەیە هەوڵی حکومەت دابینکردنی بودجە بۆی بودجەیەکی بۆ تەرخان کات ئەمە لە لای لە لایەکیشەوە یاسا یاسای بۆ دەرکات و هەروە هاوڵاتیش هوشیار بێتەوە بەڕاستی بەشێک لە کێشەکانی پیسبوونی ئاوی دەریا و دەریاچەکان پەیوەندی بە کەمی ئاستی ڕۆشنبیریەوەیە یانی ئێمە قەدی ئەو سەرچاوانە ناگرین. ئەرکێکی تریش گەشتیارە بەڕاستی وەکو بەڕێز ئاماژە پێ چەکی ناوچە گەشتیارەکان بێگومان ناوچەکان کە سەرچاوەی ئاون گەشتیار زۆر ڕاکێشن بەڵام لەگەڵ ئەوە سێکەین گەشتیارەکان خەمی سەرچاوە هەر تەنیا ئەوەیان ئەوێت کە کاتێکی خۆش بەسەر بەرن هەنێ جار ئەو دەستکەوتەی کە گەشتیارێتی لەوانەیە زیانێکی مالی زۆر زیاتر با لەوەی کە سوودی هەیە سێک یانی هەموومان ئەوەمان بەسە چین بۆ بۆ نمونە سەرچاوەی زەڵەمە چین بۆ هەر شوێنێک کە سەرچاوەیەکی بێ خاڵ لە هەولێر لە هەموو شوێن دوکان قەشقۆڵی کە سەیرەکەین یانی ئەو کەناری ڕووبارەکە کەناری چەمەکە ئەوەنەی پیسی لێیان تووشی نارەحەتیە بیت بە وشتان لەبەرەوە ئەمانە هەمووی کێشەن هەم ئەم پاراستنی سەرچاوەکە هەم لایەنی یاسایی یاسایی بۆ دەرکرێت هەم پێویستیمان بە وشیاریە هەم پێویستمان بە بودجەیە کە حکومە بودجەیەکی بۆ تەرخان کە بۆی بتوانین پرۆژەی وا دابین کەین کە لە ئاست کەمی پیسبوون لە ئاستی پیسبوون کەم بکەینەوە. باشە دکتۆر بەڕێزتان لە ناوەندێکی ئەکادمی وەک زانکۆی سلێمانی مامۆستان بەڵێ. لە ڕووی زانستییەوە ئێمە ئەتوانین چاوەڕێی چی بکەین بۆ سەرچاوە ئاوییەکانمان چونکە خەڵکی نەک هەرێمی کوردستان عێراق بە گشتی لە ژێر مەترسیاین چونکە لەبەرئەوەی دوو وڵاتی دراوسێمان هەیە ئاوەکانمان لێ بگرنەوە تووشی وشکەساڵییەکی زۆر گەورە ئەبین یانی ئەتوانین بڵێین تووشی جەنگی ئاو ئەبین. ئێستا ئەو بارودۆخەی کە ئێستا هەیە، ئەو سەرچاوە ئاویانەی کە خۆمان هەمانە، ئەتوانین پشتی پێ ببەستین کە بتوانین ڕێژەیەکی ئاوی باشمان هەبێت؟ بەڵێ دەستت خۆش بێت بۆ پرسیار. بەڕاستی زۆر جار دووبارە ئەم بابەتە دووبارە بێتەوە، باسی جەنگی ئاو ئەکرێ، باسی شت. ئێمە لە هەرێمی کوردستانا هەم عێراقیش بە گشتی ئێمە وڵاتێکی لاوازین، ئێمە هیچ توانایەکمان نییە کە فشار بخەینە سەر وڵاتانی دراوسێ. جەنگیش خۆی خراپە، یانی نابێ بیر لەو شتانە بکەینەوە. بڵێین بە جەنگ یاخود فشار بخەینە سەر دەوڵەتی ئێران، سەر دەوڵەتی تورکیا، بە تایبەتی دەوڵەتی ئێران خۆی بە دەست کێشەی ئاوەوە ناڵێنێت. یانی لە هەواڵەکانا بەڕێزتان زیاتر نەکەن سەکن شاری تاران بە دەست کێشەی بە کێشەی کەمیی ئاوی زۆر قورسەوە ناڵێنێت. لەبەر ئەم کێشە لە هەموو ناوچەکانا هەیە. لە ئێمە پێویستمان بە چیە بۆی لە خۆمان لەم کێشەیە ڕزگار کەین؟ بێگومان ئەو دەستکەوتە ئاوی کە هەیە لە ڕووی کە لە ڕووی بارانەوە بارێت ڕاستە ساڵێک کەمە و ساڵێ زۆرە، بەڵام ئەگەر بە شێوەیەکی باش ئیداری کەین، بەڕێوەی بەرین، لەواچێ بەشێکی زۆر لە کێشەکانمان کەم بێتەوانێ. ئەگەر ئێمە هەوڵ بەین ئاستی پیسبوون لە ڕووبارەکانمانا کەم بکەینەوانێ. هەوڵ بەین بۆند و دەریاچەی دەریاچەی تا نوێ بکەین، بەنداوی نوێ بکەین، ئەو ئاوەی کە لە وەرزی زستانا دەستمان ئەکەوێ لە ڕێی باران و بەفرەوانێ بتوانین گلی بەینەوانێ و بە پاکی ڕایبگرین بۆ وەرزێک کە وشکە بەکاری بێنین ئەوە بێگومان کێشە کەمێتەوە. ئەگەر هەوڵ بەین بە ڕێویکێکی تەندروست کشتوکاڵ بکەین. بەفیڕۆدانی ئاو نەکەین لە ئاوی تیادا نەکەین ئەوە ئەتوانین بەسەر و کێشەیە یاخود بەشێک لە کێشەکە کەم بکەینەوە. ئەگەر بتوانین لە ناو ماڵا ئوسلوبی ژیانمان بگۆڕین ئەین بەڕاستی بەکارهێنانێکی ناتەندروستی ئاو لە ناو ماڵان ئەمە ئەمەش خۆی لە خۆیا کێشەیە ئەگەر ئەوەنە بەکار بێنین کە پێویستمانە ئەویش بڕێک لە کێشەکە کەم ئەکاتەوانێ. خۆی زۆرچی زۆرترین کاتیش دکتۆر ئەکەوێتە سەر خۆمان با نەیخەینە سەر کەرتی حکومەت و بڵێین ئەوان کەمتەرخەمن بڕوا بکە لە ماوەی ساڵانی ڕابردووە دامەزراوەی ڤیم دەریاچەی دوکانیان پاکردەوە باشە کەشکۆڵیان پاکردەوە یانی ئەوەی کە لە دیمەنەکانا بینیمان یانی هەمووی خۆمانین کەس نیە خۆمانین چوین بۆ گەشتەکەمان مادە پلاستیکەکانمان خستۆتە ناو ئاوەکەوە زەرفی نان خواردنەکەمان کردۆتە ناو ئاوەکەوە دەبە زیایەکانمان کردۆتە ناو کە باوەڕ بکە بە لۆری شتیان دەرهێناوە لەوێ یانی خۆمان هۆشیاری خۆشمان گرنگە دکتۆر بەڵێ هۆشیاری خۆمان یانی پێ وەکو باسم کرد وتم سێ لایەنی هەیە وشیاری هەم یاسای بۆ دەربکرێت هەم پارە بۆ پرۆژەی نوێ تەرخان بکرێت بێگومان ئەمانە هەمووی بەیەکەوە توانین بڵێین بەشێکی زۆر لە کێشەکان کەمەکەینەوانە ئەمانە هەمووی کاریگەری هەیە لەسەر کەمکردنەوەی ئەو کێشانەی کە لە ڕووی ئاوە تووشمان ئەبێت. زۆر باش دکتۆر ئەگەر وەکو پەیامی کۆتایی بەڕێزت گوێمان لێ بێ خاڵێک کە زۆر بە گرنگی بزانی بتەوێت لەم ڕۆژەیا لە کۆتای گفتوگۆکایە باسی بکەی. وەڵا لەم ڕۆژەیا بێگومان ئەم ڕۆژە بۆ دانراوە ڕۆژی دەریاچەکان بۆ ئەوەی هەموومان هەوڵ بەین وشیاری بڵاو کەینەوە لە ڕووی ئاستی ئەوەی کە چۆن سەرچاوەکان ئاوەکان بپارێزین بەڕاستی ئەین پێویستمان بەوەیە کە لە هەموو ڕوویەکەوە هەوڵ بەین لە قوتابخانەکانەوە لە قۆناغی باخچەوە تاکو سەرەتایی تاکو زانکۆکان پێویستە ئێمە هەوڵ بەین ئاستی وشیاری کە بابەتێکی زۆر گرنگە بڵاو بکەین ئەگەر ئێمە مناڵێک لە سەرەتا لە لە باخچەوە فێر بکەین کە قەدی ئەو سەرچاوە قەدی ئەو ئاوە بگرێتەوە کە لە بەلەوعەکەی بوویەتە دەرەوانە بوویەتە ژوورو عەفوو قەدی بزانێت ئەوە کارێکی زۆر گرنگەکەین بێگومان ئەویش لە دواڕۆژا سەر بەڕاستی ئەم سەرچاوە ئاوێنە موڵکی ئێمە نییە بە تەنیا موڵکی نەوەکانی داهاتووشمانە لەبەرئەوە گرنگترین شت ئەوەیە کە بتوانین شێوەی ژیانمان بگۆڕین شێوەی ژیانمان بە شێوەیەکی تەندروست بێت بە شێوەیەکی ئەوە نەبێت بە ڕەها هەموو شتێ سەرف بکەین نەک کە لە ڕووی بێگومان ئاوە لە ڕووی کارەباوە لە ڕووی داهاتی نەختینەوە لە ڕووی هەموو شتێکەوە کە هەوڵ بەین کە بتوانین چونکە ئەم هەر شتێ زیاتر بەکار بێین زیان لە هەر شتێ بە فیڕۆ بەین زیاتر بەکاری بێن لە حەدی خۆی زیان لە ژینگەکە ئەکات ئەگەر لە ڕووی ئاوە بێت ئەگەر لە ڕووی سووتەمەنیەوە بێت ئەگەر لە ڕووی کارەباوە بێت ئەگەر لە ڕووی داهاتەوە بێت لە ڕووی هەر شتێکەوە بێت بێگومان ئەمانە داهاتانی کە ئەو هەمووی بەیەکەوە گەر وەکو داهاتێ سەیری کەین هەر هی ئێمە نییە بە تەنیا هی نەوەکانی داهاتووە ئێمە لە زانکۆی سلێمانیش بەڕاستی ساڵانە کۆمەڵێک چالاکی ئەکرێت ئێمە گرنگترین چالاکی ئەوەی لە دەست ئێمە بێت زیاتر کۆنفرانس و سیمینارات و ئەو بابەتانەیە. لەسەر بابەتی ژینگەش لە مانگی دە زانکۆی سلێمانی کۆنفرانسێکی نێودەوڵەتی ساز دەکات بۆ پاراستنی ژینگە، یەکێک لە بابەتەکانی بابەتی پاراستنی سەرچاوە ئاویەکانە. دەستتان خۆش بێت. دەستەکانت خۆش بێت. هەر بمێنن. دەستی ئێوەش خۆش بێت. سوپاس. دەست خۆش. سوپاس بۆ ئامادەبوونت.